لەگەڵ مسلمانێک بووین وتی لا شش پێویستی بە خزمەتەوە یعنی واتە ئجا خۆتمان ئینسان خۆیمان دوو نەکە بۆ عیبادەت بۆ وتی دەرەجێش خۆی بە هیلاکدا وتم بە نمونەی شتێکت بۆ بێنمەوە بۆ ئەوەی لەو مەسەلەیە حاڵی بێن وتم کەسێک کە لۆریەکی بۆ بهێرن پێی بڵێن ئەو لۆریە تاوەکو ئێوارە لای تۆیە بۆ ئەوەی شتەکانت بگوازیتەوە هەلوپەنچی تێبیگوازەوە ئێستا ئەو کەسێکە غافڵە نازانێ ئەو لۆریە بۆچی لایەتی کاتێککە بیانەوێ شتی لێبار کەن کوڕە بابە چۆن دڵت بێت بۆ ئەزیەتیە دەیت بۆ چەوی لێبارکەی بۆ بەردی لێبار دەکەی بۆ گوڵی لێبار دەکەی وەڵا گوناحەم لۆریە ئەزیەت بدرێت قەینا هەندێ شتی کەم کەم ئەجی ناشتی زۆر لێبار مەکە توا با ناشیرین نەبێ با ماندوو نەبێت ئەوە خەمی لۆریەکەیەتی بارەکەی نەگواستبەتەوە جارێ ئێوارە دادێ و خاوەنی لۆریەکە دێ زەحمەت لەبێ سویچەکەمان دێ بۆ ئەمانەت بوولار بۆ ئەوەی ئیشی خۆتی پێ بکەی پێت نەکرد لێ دوە دەگرینەوە بە ڕێزەکانم ئەو لاشەی ئێمە حسابی لۆریەکی بۆ بکە خزمەتی لاشە دەکەین خوا بە ئەزیەت نەخۆین با ماندوو نەبین بێ تاقەت نەبێ لاشەمان نەڕۆشێ و هێ ئەو لاشەیە ئەمانەت هەر ئەو ڕۆژەی کە کاتی مردنات خوا گەورە لاشەت لێ وەردەگرێتەوە لێت وەردەگرێتەوە لەناو ئەو قەبرەدا دەبێتەوە خاک و خۆ تا ئەو لاشەیە کە ئێمە خزمەتمان نەکردو ماندوومان نەدەکرد وا چی لەبەسەر دێ دەبێتە خاک و خۆ کەواتە عاقڵ و زیرەک ئەو کەسەیە کە ئەو لاشەیە ماندوو دەکا بۆی ئیسراحەتی پێ بکات لە قیامەتدا بۆی نەسووتێنێ وی بە ئاگری جەهنەم نەسووتێ نەگوڵا من دڵم نایە شتی لێبار کەم دڵم نایە ماندووی کەم دڵم نایە بەخوا تاقەتم نییە غەڵەتی بۆیە چەلێک کردەوەی چاکەین ڕۆژێک دێت خوای گەورە پاداشمان داتەوە لەسەر ئینشاءەڵڵا